دیمەنێک و چیرۆکێکی زۆر زۆر سەرنجڕاکێشی نەهەنگێک ئەهێن بە سەرشاشەکانتان. نەهەنگێک کە بۆ خۆی نیشتیمانی خۆی شوێنی ژیانی خۆی کوێیە بینەرانی خۆشەویست شوێنی ژیانی خۆی بەستەڵەکەکانی باکوورە. وێڵ بووە، ون بووە هاتووەتە ڕووباری سێن لە فەرەنسا. ڕووباری سێن یەکێکە لەو ڕووبارانەی کە بە خاکی فەرەنسایە ڕوات و لە ڕاستیدا بە ناوەڕاستی پاریسی شارڕوا پاریسەکە بە دوو کردەوە. ئەم نەهەنگە لە کاتێکا کە خۆی بۆ ئەوە بڵین جسمی خۆی جستەی خۆی بۆ ئەوە گونجاوە کە لە ئاوە ساردەکانی دەریا باکووردا بژی بە هەڵە ڕێی لێون بۆ هاتۆتە ناو ڕووبارێکی گەرمەوە. ڕووباری سێن ئاوەکەی کە بەراورد دەکرێت بە ئاوی دەریاکان و بە تایبەتی دەریای باکوور ئاوێکی گەرمە و شیرینە و گونجاو نییە بۆ ژیانی ئەم نەهەنگە. بینینی ئەم نەهەنگە لەلایەن خەڵکی ناوچەکەوە بووە هۆکاری ئەوی کە حکوومەتی فەرەنسا زۆر بەجددی و بەپەلە کار لەسەر ئەوە بک کە فریای ئەم نەهەنگە بکەون بەبێ ئەوەی زیانی پێبگەێنن، خواردنی بۆ دابین بکەن، کەشێکی ئارامی بۆ دابین بکەن هەتا خۆی بتوانێت بە ڕێگەی خۆیە بگەڕێتەوە بۆ کوێ بۆ دەریا. بە دیاریکراوی لە نێوان پاریس و نۆرماندی نەهەنگەکە بینراوە لە ڕووباری سێنا و بێلەوەی کە ڤێتەرنەری بڵین پزیشکانی بواری ئاژەڵ لە فەرەنسا چوون تەماشایان کردووە، بینیوانە کە بارودۆخی تەندروستی باش نییە لەبەرەوەی کە ئەو ئاوە گونجاو نییە بۆ ژیانی، ئەو ڤیتامینیان بۆ بردووە و کیسەڵ و ماسیشیان بۆ بردووە بۆ ئەوەی کە بیخوا چون کە خواردنی دەستناکەوێت لەو ناوچەیە و چاوەڕێی ئەوەکەن نەهەنگەکە بۆ خۆی ڕێگە بدۆزێتەوە و بگەڕێتەوە بۆ ماڵ و حاڵ و نیشتیمانی خۆیان.